کۆنفرانسەکە لە ژێرناوی ئاشتی باشترین ڕێگای چارەسەری بۆ سووریا لە ئەنیستیتوی ئەمریکا بۆ ئاشتی بەڕێوەچوو کە لەودا کۆمەڵێک دیپلۆماتکار نوێنەری وڵاتان چالاکانی مافی مرۆڤ لێ کۆڵەران و شارەزایانی قەیرانی سووریا تێیدا بەشدار بوون. That's not an issue we're really talking about. ایرۆما بۆ بەحسە ئاشتی و دانوستاندن لەسەر قەیرانە سووریا ئەفجگین چێ گریە. بەرزگریە ئاشتی هەمی دەما بابەتێکی گرنگە. چارەسەریە قەیرانە سووریا بڕێە ئاشتی بە قازانجە گەلێ سووریایە. بەهێزرا من کورد جی لە ئاشتیدا قازانج دەکەن. I think it's a very important event overall. I think it gives great ideas. کۆبوونەوەی ئەمڕۆ بەگشتی باش و بەجێیە بۆ باز لەسەر قەیرانی سووریا. بەرپرسانی کورد ڕۆڵێکی بەرز و گرنگیان لەو قەیرانەدا گێڕاوە. بانک هێشت نەکردنی نوێنەری ئیسرائیل وەک دراوسەی سووریا و دەوڵەتێکی گرنگ لە نێوچەکەدا بە خاڵێکی لاوازی ئەو کۆبوونەوەیە ناوبرا. A little bit sorry that they did not add any input about Israel. زۆر بەداخەوەم کە سەرەڕای ئەوەی ئیسرائیل وڵاتێکی بەهێز و ڕۆڵگێری سەرەکیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لێرە ئامادە نین. وتاربێژانی کۆنفرانسەکە وتیان واشنگتۆن لە چارەسەری قەیرانی سووریە دەگەڕێ لێ ڕووسیە و ئێران پشتیوانیمانەوەی دەوڵەتی ئەسەد دەکەن. Russia and Iran have very strong interests in keeping the Assad government روسیه و ایران هولچی زور دادن اسد لسر کار بمینه توا اما نالم اوان تینوی خیان رشتنن بلان بو معنوی نفوزی خویان لو کارت دا همو کارک دکن چون که پی انوای سر کلتونی اپوزیسیون دجی بر جوان دکانی اوانا اگر اسد بمینه توا ناتسار کرد و خلقی دی شبجداری دا سلاب کات. I think this event is very important because when you look at Washington DC گرینگ ئەوەیە کە لە واشنگتن سەبارەت بە هەموو شتێک لێکۆڵینەوە دەکرێت. بابەتەکان بە وشەی جوان دەڕازێنەوە. بەڵام ئەوەی بایەغدارە دوای ئەو هەموو ئاژاوە و کوشتاری لە سووریا ڕوویداوە بێگومان ڕاگرتنی ئاسایش و سەقامگیری پاش تەواوبوونی قەیرانەکەش گەلێک بەزەحمەتە. خاڵی بەرچاو لە کۆبوونەوەی ئەو ڕۆدا سەبارەت بە هێنانە گۆڕی ئاشتی بۆ چارەسەری قەیرانی سووریا بریتی بوو لەوەی کە ئەو قەیرانە تەنیا قەیرانی گەلان و خەڵکی سووریە نییە بەڵکو کۆمەڵێک دەوڵەتی دیکەش چ لە ناوچەکەدا چ لە ئاستی نێونەتەوەیدا لە نێو سووریەدا و لە جەنگەی شەڕی سووریەدا بە دوای بەرژەوەندیەکانی خۆیانەوەن. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.